لە چوارچێوەی گۆڕانکاریەکانی ناو یەکێتی نیشتیمانی کوردستان و بە بڕیاری باڤڵ جەلاڵ تاڵەبانی چەند گۆڕانکاریەک لە نێو پۆستەکان ئەنجام درا بۆ مەبەستە بە ئامادەبوون و سەرپەرشتی شاناز ئیبراهیم ئەحمەد کارگێڕی مەکتەبی سیاسی و سەرپەرشتیاری مەڵبەند یەکی ڕێخستنی سلێمانی یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕێوڕەسمێکدا جوتیار نووری وەک لێپسراوی مەکتەبی ڕێکخراوە دیموکراتیەکانی یەکێتی دەست بەکار بوو شاناز ئیبراهیم ئەحمەد ڕایگەیاند بەیەکەوە ئەو کێشە و کەم و کورتیانەی کە کۆبوونەتەوە چارەسەری دەکەن ئەتوانین کارێکی وا بکەین کە هەموو کەم و کوڕیەکانی کە کۆبوونەتەوە کەڵەکە بوونە کێشەکان بەیەکەوە چارەسەریان بکەین و من دڵنیام هەم لە خۆتان و هەم لە کاک جوتیار دڵنیام کە پاڵپشت و پشتیوانی یەکتری ئەبن چونکە ئێمە جگە لە خۆمان کەسی ترمان نییە و لە کۆتاییشا هەر خۆمان و خۆمان ئەمێنینەوە بۆیە هیوای سەرکەوتن بۆ کاک جوتیارەکەم بۆ هەر هەمووتان دەوارم بتوانم لە ماوەیەکی کەماوە لە لەم ساڵە پێش هەڵبژاردنەکانی کوردستان بتوانین ئەم مەکتەبە بخەینە سەر پێی خۆی و ئیشەکانی بکا و توێژ و چینەکانی کوردستان پێکەوە بە هەموو لایەکمان وا بکەین کە لە ڕێی ئەوانەوە یەکێتی نیشتیمانی بەهێزکەین هەر لە چوارچێوەی ئەو گۆڕانکاریانەدا بە ئامادەبوونی ئاسۆمامەند کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی سەرکەوتزەکی وەک لێپسراوی مەکتەب ڕێخستن و ڕزگار حەمەش وەک لێپسراوی مەکتەبی هەڵبژاردن دەست بەکار بوون دەست بەکاربوونی برای خۆشەویست ما کاک سەرکەوت کە ئەویش یەکێکە لە هۆبالانەی کە ئەمڕۆ وەکو هەرچێشی تازە وەکو لێپرسایی مەکتەبی ڕێخستن پیاوێککە بەخۆیشی لە ئۆرگانە حزبیەکانی خوار خوارەوە پیاوێ بۆ سەرقاڵی یعنی تێکەڵی ئۆرگانی حزبی و لەناو حزبەوە پێگەیشتووە گەیشتێتە ئەم قۆناغی ئێستا من دڕنیام سەرکەوتووە بێ وەکشاڵاویش چووکە بە حکمی ئەوەی کە ئێستا ئەرچێکی تازەی دیکەی وەرگتووە کە هەوا دەستەی کارجێڕە بە دڕنیایەوە پێویستە کرد کەم لە پرساویش تازە بۆ ئەم مەکتەبەدا بنێن و پێدەکەم بە هاوکاری هەموو هەواڵان لە مەکتەبی ڕێخستن ئەمەوانی سەرکردایەتی ئەندامانی مەکتەب و کادرەکانی مەکتەبی ڕێخستن بە هەمانگی لەگەڵ مەڵبەندەکان و بە هەمانگی لەگەڵ مەکتەبەکانی تر و هەواڵانی تر لە یەکێتی نیشتیمانی کوردستان بتوانین دەرەقەتی ئەو ئیشە قورسە لەم قۆناغە سەختەیە بین هەواڵ ئاسۆ ڕۆڵی باشی جێڕاوە ڕۆ بەتایبەتی لە هەڵبژاردنی پێشوەختەی دەیدەی 2010 کە دەستگای هەڵبژاردن ڕۆلی خۆیان هەبوو کاگ ئاسۆش ڕۆلی سەرەکی هەبووە لە بەرنامە و پلانەکانی هەڵبژاردن ئێمەش هەوڵ دەدەین دوابەدوای ئەو بە هەماهەنگی بە یەکتیمی لەگەڵ هەموو هەواڵانی ئەم مەکتەبە لەگەڵ هەموو هەواڵانی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەشەکانی هەڵبژاردن لە مەڵبەندەکان و لە مەکتەبەکان بە بەرنامەیەکی هاوبەش کار دەکەین لە پێناو زیاتر ڕێخستنەوەی ڕیزەکانی نێو یەکێتی نیشتیمانی کوردستان و خزمەتکردنی زیاتری کادر و هەواڵان و لایەنگران و هاوڵاتیانی هەرێمی کوردستان بە بڕیاری باڤڵ جەلاڵ تاڵەبانی چەند گۆڕانکاریەک لە نێو پۆستەکانی یەکێتیدا ئەنجام درا بۆ ئەوەی لەو ڕێگەیەوە زیاتر هەنگاو بنێت بە ئاڕاستەی خزمەتکردنی سەرجەمچین و توێژەکان هێمن کەمال کورساد نیوز سلەیمانی